بوچی اسرائیل گری گرتوا اسرائیل لسر آگرا اسرائیل دا کولیت اسرائیل دا سوتیت اسرائیل گری گرتوا میدیا عربی جیهانکا بو ایدیومو گزارشتانا وینای دوخی اسا اسرائیل لکن چند روش لکن اسرائیل ببرگرژی خروشانی که ناو خویده تید پارید کلمه جوی اولاته دا وینای کما راگردنی پروژه همواری دا سلاتی دادواری لەلایەن حکومەتەکەی ناتەنیاهۆ شەقامی ئیسرائیلی خرۆشاندووە و بڕیاری دوورخستنەوەی وەزیری بەرگریش لەلایەن ناتەنیاهۆی سەرۆک وەزیرانەوە ئاگری لە شەقامی تووڕە و ناڕازی بردا و چەند ڕۆژێکە خۆپیشاندەران حکومەتی ئەو وڵاتەیان گەیاندۆتە سەر لێواری هەرەس بەهۆی خۆپیشاندانی هەزاران ئیسرائیلیەوە دژی ڕاگەیاندنی چاکسازی دەسەڵاتی دادوەری دۆخێکی هێندە سەخت ڕووی لە وڵاتە کردووە کە هەندێک لە چاودێران بە سەرەتای هەرەسێنانی حکومەتەکەی بنیامین ناتەنیاهۆ ناوی دەبن چەند ڕۆژێک ئیسرائیل بەدۆخێکدا گوزەر دەکات کە نەفتالی بینیتی سەرۆک وەزیرانی پێشوو بەدۆخی هەرێ مەترسیداری دادەنێت و دەشڵێت ئێستا ئیسرائیل لەژێر مەترسی ڕووخاندایە پرۆسەی خوێندن و زانکۆ و جموجۆڵە بازرگانی و ئابوریەکان و گەشتە ئاسمانیەکان وەستاون و هێماش بۆ سەرهەڵدانی کودەتا لە ئارادایە دۆخەکە لە دەستی پۆلیس دەرچووە و سوپای ئیسرائیل هێنراوەتە ناو شارەکانەوە بۆ ڕووبەڕووبوونەوەی خۆپیشاندەران جۆ بایدن سەرۆکی ئەمریکا هۆشداری و نیگەرانی سەبارەت بە هەڵگیرساندنی جەنگی ناوخۆیی بە بنیامین ناتەنیاهۆی سەرۆک وەزیران گەیاندوو ناتەنیاهۆش لە دواهەمین لێدوانیدا ڕایگەیاند کە ئێستا ئیسرائیل لە بەردەم چوارریانێکی مەترسیداردایە لە ساڵی 1953 تا ئێستا 60 جار هەوڵ دراوە بۆ هەموارکردنەوەی دەسەڵاتی دادوەری لە ئیسرائیل بەڵام 70 ساڵە نەتوانراوە دەستکاری بکرێت و دواهەمین هەوڵی ناتەنیاهۆش بۆ ئەو مەبەستە ئاگری لە ئیسرائیل بەردا 12 هەفتەیە خۆپیشاندەرانی ئیسرائیل لەسەر شەقام و دژی بڕیاری هەمواری دەسەڵاتی دادوەری حکومەتی وڵاتەکەیان هێناوەتە لەرزە هەر لەبەرەوەش کە پشتیوانی لە خۆپیشاندەران کردو داوای ڕاگرتنی پرۆژەی هەمواری دەسەڵاتی دادوەری کرد بنیامین ناتەنیاهۆی سەرۆک وەزیران یواف غالانتی وەزیری بەرگری ئیسرائیلی لە پۆستەکەی دوورخستەوە و بەو بڕیارە ناتەنیاهۆ ئاگری لە خۆپیشاندەران بەردا و وڵاتەکەی خستە لێواری دروستبوونی شەڕی ناوخۆ و سەرهەڵدانی کودەتای سەربازیەوە ناتەنیاهۆ حکومەتەکەی دەیانەوێت بە جۆرێک دەسەڵاتی دادوەری هەموار بکەنەوە کە دەسەڵاتی دادوەری لە نێوان دەسەڵاتی یاسادانان و دەسەڵاتی جێبەجێکردندا دابەش بکرێت و ئۆپۆزیۆنی وڵاتەکە و خۆپیشاندەرانیش داوای سەربەخۆبوونی دەسەڵاتی دادوەری دەکەن تووڕەی شەقام و خۆپیشاندەران بنیامین ناتەنیاهۆیان ناچار کرد کە پرۆژەی هەمواری دەسەڵاتی دادوەری ڕابگرێت و دوای بخات و داوای گەڕانەوەی وەزیری بەرگریشی کرد کە خۆی بڕیاری دەرکردنی دابوو بەڵام ناتەنیاهۆ بەو بڕیارانە نەیتوانی ئاگری شەقام و تووڕەی جەماوەری خۆپیشاندەر هێور بکاتەوە چونکە خۆپیشاندەران جگە لە هەڵوەشانەوەی بڕیاری هەمواری دەسەڵاتی دادوەری بە هیچی دیکە ڕازی نابن پاش بەڵێنی ڕاگرتنی ئەو پرۆژەی کە ئاگری لە شەقامی ئەو وڵاتە بەردا و زیاتر لە نیو ملیۆن ئیسرائیلی خرۆشان هێشتا دۆخەکە دەکوڵێت و وای کردووە ئیسرائیل فراوانترین ناڕەزایی بەخۆیەوە ببینێت و بە سەختترین ڕۆژەکانی مێژوویدا تێپەڕێت ئاخۆ دۆخەکە دەگاتە ئاسی کودەتا و دروستبوونی شەڕی ناوخۆ و هەرەسێنانی حکومەتەکەی ناتەنیاهۆ وەکو ئاماژەی بۆ دەکرێت یاخود بە هەڵوەشانەوەی بڕیاری هەمواری دەسەڵاتی دادوەری و چوونەپای داخوازەکانی ئۆپۆزیۆنی وڵاتەکەی و خۆپیشاندەران ناتەنیاهۆ ئاو بە ئاگرەکەدا دەکات کە خەریکە ئیسرائیل دەسووتێنێت